چی صندوق کانی دنگ دانیان کرد لو باری ولقی کرکوکی یکیتی ماموستانی کردستان لا برنامه یک دا نارزانیان لدوا کوتنی پاداشتی ماموستانی سرپرشتیاری صندوق کان نشان داو دوان کرد با زودترین کات پاداشتکا دابش بکره با پیچوان شوا حلویستی تون توردگرن زیاتر لدمانگ بسر حل بجاردنی انجمنی نونرانی عراق تی پریوا بلام چاو دیرانی سر صندوق کانی پارزگای کرکوک پاداشتکایان ورنگرتوا اما لکات یک دایا کارمندانی پارێزگاکانی دیکەی عراق پاداشتەکانیان پێدراوە وەک ئەرکێکی خۆشیان لقی کەرکووکی یەکێتی مامۆستایانی کوردستان لە بەیاننامەیەکدا ناڕەزایەن لە دواکەوتنی پاداشتەکانیان پیشاندا مامۆستایان لە بەیاننامەکەدا ئاماژەیان بۆەوە کرد ئەگەر لە ماوەی هەفتەیەکدا داواکاریەکەیان جێبەجێ نەکرێت ئەوە بە پاڵپشتی هەزاران مامۆستا هەڵوێستی تونتر وەردەگرن بەیاننامە سڵاوی پەروەردە و زانست لقی کەرکووکی یەکێتی مامۆستایانی کوردستان وەک ئەرکی سەرشانی لە بڕواری 11/2/2020 یونی باڵای هەڵبژاردنەکانی کرد بە مەبەستی بە دواداچوون بۆ بڕەپارەی ئەو هەزاران مامۆستایی شاری کەرکووک کە وەک کارمەندی کۆمسیۆن بەشداری پرۆسەی هەڵبژاردنەکانی 30/4/2014 بوون واتە هەڵبژاردنی پەرلەمانی بەغداد لە ئەنجامدا بۆمان دەرکەوت کە تەنها ئۆفیسی شاری کەرکووک ئەو بڕەپارەی دابەش نەکردووە ئەمەش بەهۆی کەمتەرخەمی و بێباکی بەرپرسانی ئۆفیسەکەوە لە پرۆسەی هەڵبژاردنەکاندا زیاتر لە 5000 مامۆستا وە کارمەند چاودێری سەر سندوقەکانیان کردووە لەو ڕێژەیەش زیاتر لە 3000یان سەر بە لقی کەرکووکی یەکێتی مامۆستایانی کوردستان بوونە بۆیە داوا لە لایەنە پەیوەندیدارەکان دەکەن هەست بە ئەرکی ئەوان بکەن و بە زووترین کات داواکاریەکەیان بۆ جێبەجێ بکەن روزانه به تلفن و به سردانی کردن حوالی اوبرا پاریا پرسن به تایبتی لدوای وکزانی و یعنی حریم کردستان وری گرتوا نو تکانی تری عراق همو وری آن گرتوا تنها ایم شاری کرکوک اوبرا پاریا نگیشتو تدسمان ایم بباش منزانی به دواداتونی با ام بابتا بکی نوچوی سردانی اوفیسی کرکوک من کرد و مولتی حفتی اک من بودنن والا من بدن و بدا خواتاک و استاهیت والام اک من دست نکوتو توا و بایا دوباره ایم مولتی حفتی چتر من بایا اندانا و ما مستاین حتا ام است ام اتوانی رای انگرین سردیان که اینو لغویست ورگرتن بلام استبد و آوت شیتر ایمانات وانین قناعتیان پی بینین که لغویست ور نگرن لغویستی امجارش تون تر بی بپی زانیارکانی کنالی کرکوک لمان جیان زی سالی رابردو پاری کارمندانی سر صندوقکان گیشت بو شارکا کچی به هوی سری سال و نتوان را پاداشتی ما مستایان سر بکرید بلام اما نبوتا هوی بی هیوای سرو چی وفیسی کرکوچی کمیسیونی بالای حل بجار نکن او دلید گشبینین بوی لمانجی دهاتووا دەست بە دابشکردنی پارەکە بکەن ئێمە پارەکان مانگی 11/2014 گەیشتە دەستمان بۆ کەرکووک ئەو پارەی کارمەندەکان هەمووی بەڵام لەبەر ئەوەی نیهایەتی ساڵ بوو مەسرەفەکان حسابیان بۆمان نەکردەوە تا دابەشکردن بەسەر کارمەندەکانە بە ئامانەت گەڕایەوە بۆ کۆمیسیۆنی بالای هەڵبژاردن ئەو پارەیە و لە مانگی داهاتوو مانگی سێ پارەکە ئەگرێتەوە کەرکووک و دابەشەکرێت بەسەر کارمەندەکانە و عالیتی ئەوێ و لە ڕێگەی بانکەکانی شۆتەوجیه ئەکرێت کارمەندمان بکەنە و لیژنەش هەندانەوە بۆ دابەشکردنی لە ڕێگەی چەند بانقێکەوە خۆتەزانی تاوەکو حەتا لە باری ئەمنیشەوە مومکین نیە من 13000 کارمەند بەرمە بەردەم یەک بانق بۆ ڕازبەکەیان وەربگرن و دابەشکرێ بەسەریان ئومێدم هەیە لە بیدایی سێ دەستکەین دابەشکردنی ئەو پارەیە بەسەر خاوڵاتیان لە هەڵبژاردنی نیسانی ساڵی رابردوو نزیکەی 13500 کارمەند لە شاری کەرکووک وەک چاودێری سەر سندوقەکان بەشدار بوونە لەو ڕێژەیەشدا زیاتر لە 5000یان مامۆستا بوونە دوای زیاتر لە دە مانگیش تاکو ئێستا پاداشتی ئەو کارمەندانە نەدراوە بۆیە مامۆستایان داواکار بوون دۆخەکە لەبەرچاو بگیرێت و پاداشتەکەیان پێبدرێت دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک با مەبەستی گرنگیدانی زیاتر با مامۆستایان و سەرپەرشتیارانی پەروەردەیی شێوازی مامەڵەکردن